زانی عریزی اتری ئێستا بە ڕێز ئامینە زیکرێن دامی پەرلەمانی کوردستانمان لەگەڵایە. ئامینە خان دانیشتنەکەت چی لێهات و بڕیارت چی ببێت؟ پشتی یاسا یا هێزێکی ناوخۆ بۆ خانە نشینی هاتە تاجیلکردن یاسا محقق عدلیا هاتە پەسەندکردن و ئێوارە ژیدێ گەنگەشە سەر هەردوو یاسای درێژکردنە ماوەی ویلایەتە سەرۆکی هەرێمێ و هەروەها سا درێژکردنە خولۆی پەرلەمانی دەهێدەگرن. ئەو کشێویر ناهۆڵی پەرلەمان ڕوودا چاوەڕێ دەکەن کاتژمێر چوار ڕوودااتەوە یان کۆبوونەوەکە بۆچی دواخرا بۆ ئەو دواخرەکە بارودۆخەکە ئارام بێتەوە دەست پێکات یان هۆکاری سەرێکی دواخستنەکە چی بوو بزۆڤە قوران یا تەغەیرانەکە سیاسیدا بڕاستی هەندێک مرۆڤێت نەخۆش ئەس بۆ منە نەخۆش ئەس بە ئاخستنی بێژم بەس ناف ئەندام پەرلەمانیتان دە هەندێک مرۆڤێت نەخۆشێ تەنگ و هەمی حەزاوان ئەوە توندوتیژیێ بخنەت ناف پەرلەمانیدا نەهێلن هەر تشتێک پیاسایی بچی ئەو بەحسە هەندێتکەن کۆ بەحسە مافێ خەلکەن خەلک هەندێک تێگەهشتی کو زانن بزۆڤە قوران نەمە بەستەوان خەلکێ ئەگەر نە هیچ قانون ڕێکدا هەندێک و دستور ئەفریکا بهێتن و ئەم بۆ هەندێک کۆ سازانەکە یا سیاسی سەر مەسەلە دستوری بێتەکردن بۆ هەندێک گوی کیانێ هاوڵاتیەت کوردستانێ سەلامەتیا یا ئاشتەوە یا سیاسی دەبژی مە گوه هەندێدا کۆ ئەم دیسا فرسەتەکی بدەینە لایەنێ سیاسی دیتر کۆ وی ماوی درێژ بکەین بۆ هەندێک کۆ مناقشە سەر دستوری بێتەکردن ئەفریکا ئەوێ بەحسە تشەکێت کەن کۆ هیچ ڕاستێک و واقعەک بوو نینە بنابێ کیش وڵاتیدا یان کیش جێ دنیای چێ بووە دموکراسیەت ئەوە نینە دیکتاتوریەتە کەمینێ سەر زۆرینەی پەس تۆ پێت وابوو بوو ئۆپۆزسیۆن کە کەمینەی لە پەرلەمانی کوردستان ویستان دیکتاتوریەتی خۆیان بەسەر زۆرینەی پەرلەمانی کوردستاندا بسەپێنن ئەوە نەبتنێ شولە ئێگەیە ئەنی ئەوە نە جارە ئێگەیە ئۆپۆزسیۆن وات گەپ تایبەت بزۆڤە قوران ئەوە چەندین جارە ئەف حاڵەتەی چێ بووی لێ بە جارێ تەشنە یعنی توندوتیژی گەلێک ئاراستایەکی خراپ چۆکۆ ئەوە نە کلتورێ ملەتی کوردە ئەوە نە ئەخلاقی ملەت کورد ئەوە تێکدان ئەخلاق سیاسی ئەخلاق جوباکیە کوردستانەیە کۆ ئەم گەل هەندێدانێنین بەلکو دیالوگ هەمی تشتێنە چارەسەرکردن توندوتیژی تەنها ئاقارێ یێ ملەتی و کلتورە یێ ملەتی بەرەف خرابیەت بەدەن ئەمینە خان سەعات کاتژمێر چوار کۆبوونەوەکان دەست پێکاتەوە چاوەڕێ دەکەی ئەمڕۆ پەرلەمان ئەو دوو مادەی پەسەند بکات ئەو دوو پرۆژەی پەسەند مە ئیرادەکە باش نە فراکسیۆنە کوردستانی و فراکسیۆنێت هەفپەیمانە دوێ تاین ئەم پێوێنینیەتێنە کۆ بۆ ئاشەوە یا کومەڵگەهێ وان یاسا پەسەند بکەین و فەرۆقا یاسایی مەسەلە فەرۆقا یاسایی فەرۆقەکە یاسایی دەکەویدن حەتا ماوەی هەلبژاتنە بێتە ئەنجام دان چونکی 28 دیماهیک دەهێتن هەم خولە پەرلەمانی هەم ماوەی سەرۆکەتی یا هەرێمێ ئایا وڵات دەشێتن تەحەملا دوی جەل چاوەڕێکی پەسەند بکرێ هەردوو بەڵێ پەسەند دەکەین ئیرادە هەندێکی مایۆهای و دەمناقشەی کەین بیروبۆچوونی نێوان ئەندامانی پارتی و یەکێتی نەخێر ئەتفاقی هاتیا کردن و مە هیچ ناکوکی دەدانینە بەڵێ سەرجام ئەندام یەکەتیەت کەلمە دانە